ڕوانگەی سۆز و وەفا بۆ حکوومەت و خاک و نیشتیمان، بار و دۆخی خراپی هاوڵاتیان، بۆ تەواوکردنی ئەرکەکانمان کەمپینی دەنگی مللەتمان ڕاگەیاند. بۆ خۆشگوزەرانی پێشمەرگە و کەسوکاری سەربەرزی شەهیدان و نەوەی ئەنفال و زیندانیانی سیاسی و بەتایبەت لە کەرتی تەندروستیدا بەهۆی زۆربوونی نەخۆشی، گرانی دەرمان و چارەسەری لە دەزگایانی دەوڵەتی پێشمەرگە بۆ کاری مرۆیی، هەڵمەتی واژۆ کۆکردنەوەی دەست پێکرد لە سەرتاسەری هەرێمی کوردستان. توانرا لە سەرەوەی 100,000 دەنگ کۆ بکرێتەوە و لە چینە جیاوازەکاندا. ئەمڕۆ هاتووینەوە بە دەنگی واژووی سەرەوەی 100,000 دەنگی مللەت لێرە ئامادە بووین، بە نامەیەکی فەرمی ئاراستەی بەڕێز سەرۆک ئەنجومەنی وەزیران دکینەوە، بەڕێز ڕێزدار مەسرور بارزانی ببیتە بە بڕیارێکی فەرمی بۆ ئەوەی داشکاندنی تایبەت بکرێتەوە 50% کەمتر نەبێت لە خەستەخانەکانی ئەهلی و تایبەت لە دەرمانخانەکانی ئەهلیشدا هەمان داشکاندنی بۆ برا پێشمەرگە و کەسوکارێ سەربەرزێن شەهیدان بکرێتەوە و هەمان شێوە نەشتەرگەری و پسۆلەی بینینی دکتۆر هەمان بەخۆڕایی بێت، چونکە لەو بارودۆخەدا پێشمەرگە و کەسوکاری شەهیدان پێویستی بەو چارەسەریە هەیە تایبەت لە کەرتی تەندروستیدا وا لە کاتی بڕیاری دەرچوونی پابەندبوونیان یان هەر بڕیارێکی دەربچێت لە ئەنجومەنی وەزیرانەوە ڕێکاری یاسایەکان بگرێتە بەر، ئەو کەسانە سزا بدرێتەوە پابەند نەبن بەو بڕیارانەی لە ئەنجومەنی وەزیرانی حکوومەتی هەرێمی کوردستان دەردەچتەوە. هەروەها لای هەمومان ئاشکرایە بەشێک زۆری پێشمەرگە و کەسوکاری سەربەرزی شەهیدان ڕۆ لە نەخۆشخانەکان و ڕۆ نەخۆشخانەکان و دەرمانخانەکانی ئەهلی دەکنەوە. بەداخەوە ئەوانەش وەکو پێویستی هاوکار نەبوونە، لە کاتێکدا گشتمان قەرزاری پێشمەرگەیە و ملت وڵات هەمان دەڵێن هەمومان پێشمەرگەینە، دەبێت پاڵپشت و پشتیوانیان بین. ئەگەر ئەوانان نەبن ئێمە ئەگەر ئەوانە نەبن لە سەنگەر، ئەوانیش ناتوانن بازرگانی خۆیان بکەن لە ئارامی و بەزەی ژیانی خۆیاندا بە ئارامی بژینەوە. بە پێویست دەزانم بە بیرتان دەهینمەوە ئەمە دووەمین کەمپینی واژۆ کۆکردنەوەیە لە سەرتاسەری هەرێمی کوردستان. لە چەند ساڵی ڕابردوودا دەزگایانی دەوڵەتی پێشمەرگە دیسان توانیمان 132,000 ئیمزا بە دەنگی کۆ بکرینەوە بۆ ڕۆژی نیشتیمانی پێشمەرگە ئاراستەی پەرلەمانی کوردستان بکرێتەوە. زۆر سپاستان ئەکینەوە، زۆر بەخێر بێن سەر سەرە و سەر چاوە. قوربان گیان، لە ئێستادا نەخۆشخانەیەکی مۆدێرن و سەردەمیانە بۆ پێشمەرگە دروست کراوە وە کەسوکاریشیان نەشتەرگەری بێ بەرامبەریش دەکرێت، ئەمە کراوە یعنی چیترتان داواکاری لە ئێستادا لایەن وەزارەتی پێشمەرگە نەخۆشخانەکان بۆ دروست کراوە؟ طبعا داواکاریەکەی ئێمە هەمان گشتگیر بووە لە سەرانسەری هەرێمی کوردستان. ئێمە تایبەت بە یەک خەستەخانە و نەخۆشخانە دەرمانخانەکان قسەی ناکینەوە، دەمانەوێت ببیتە بڕیارێکی فەرمی هەمان بە ڕێکارێکی تایبەتدا لە ڕێی ئەنجومەنی وەزیران حکوومەتی هەرێمی کوردستانە ئەو بڕیارە بدرێتەوە، هەمان کاری ببکرێتەوە، نەک بەزار ببیتە کردار لە خزمەتکردنی برا پێشمەرگە و کەس و کێشێتان هەیە چەندم جارە داوای بەڵێ. طبعا ئەمە بڵێن کێشەمان نەبووە لە سەرانسەری هەرێمی کوردستان، بەڵام بەپێ توانای خۆیانەوە حکوومەتی هەرێمی کوردستان تا ڕادەیەکی تا ئێرە سەرکەوتویانە خزمەتی برا پێشمەرگە و کەسوکاری سەربەرزی شەهیدان کردویانەوە، بەڵام ئەوەی دەمانەوێت بە باشتر و بە باشتریش بێت خزمەتکردنی بە پێشمەرگە و کەسوکاری شەهیدان بکرێتەوە. زۆر سپاس.